هەموو دەورەکانی پەرلەمان لەگەڵ ئەو حکومەتانی کە پەرلەمان هێناونێتە ئەوەی کە هینی پێبەخشیون دەسەڵاتی پێبەخشیون هەمووی بێنە بەردەم دادگا کێ بەرپرسە لەم قەیرانەی ئەمڕۆ میلەتێکی نەکبەتی ئاژی میلەتێک بە نەکبەتی ئەژی ئەی هاوار میلەت بە نەکبەتی ئەژی میلەت پاری پێنی میلەت کارەبای نیە میلەت ئاوی نییە یعنی کێ داوای مافەکانی بکە یەتە سەر جادە ئەگری بە شەقی بێتە ژوورەوە شکات دەکات گوێ لە شکاتەکەی ناگری داواکاری گشتی داوا بەرزەکاتەوانێ تۆ لایەبێ ئەی حەل ئەگەر وای بەدا بخرێ ئەمە و پارە بۆ بە زۆر زۆران بە خەڵک بە داواکاری گشتی کە و هەر لەسەر کورسەکەی دانیشێت و هیچ کارێکی نەبێت